فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. واتا پیغمبر نوح عليه السلام فرموویەتی پێیانم وت داوای لێخۆشبوون لە خوای پەروەردگارتان بکەن چونکە بەڕاستی خوا زۆر لە تاوان خۆش دەبێت و پەڵە هەورەکانتان چین چین بەسەردا دەنێرێت و پاڵپشتان دەکات بە چەندین ماڵ و کوڕ و باخات و ڕووبارتان پێدەدات. ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين. واتا أي قومكم داوای لێخۆشبوون لە خوای پەروەردگارتان بکەن و بگەڕێنەوە بۆ لای و تەوبە بکەن کە ئەمەتان کرد ئەوە خوا پەڵە هەورەکانتان چین چین بەسەردا دەنێرێت و هێزتان بۆ زیاد دەکات بۆ سەر ئەو هێزەی کە هەتا. وما كان الله معذبهم وهم يستغفرون. واتا خوای گەورە سزایان نادات لە کاتێکدا کە ئەوان داوای لێخۆشبوون لە خوای پەروەردگار بکەن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت سوێند بەخوا من لە ڕۆژێکدا زیاتر لە 70 جار داوای لێخۆشبوون لە خوای گەورە دەکەم و تەوبەی لەلا دەکەم. لە ئەغڕی مزەنیەوە کە هاوڵەتی هەبووە لەگەڵ پێغەمبەردا صلی الله عليه وسلم فەرموویەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی جاری وا هەیە بێ ئاگایی سەردڵم دەگرێت و دابڕاوم دەکا لە زیکری خوا بۆیە بەڕاستی من لە ڕۆژێکدا 100 جار داوای لێخۆشبوون دەکەم لە خوای گەورە.